هەوڵمانە فڕۆکە بێنین، بەڵام لەبەر دڵنیایی نەبوونی فڕۆکە لە نزیکی شریتی حدودی نەمانتوانی کار بە هێنانی فڕۆکە بکەین. ئەمە ساتی گەیشتنەوەی ئەو هاوڵاتییە کە بەرەبەیانی ئەمڕۆ لە گۆمی بێکۆدیان لە دەڤەری باڵەکایەتی بەهۆی ئەوەی کە لە شاخ هەڵەدەێرێت بریندارە بێت لە ئێستا لە دوای زیاتر لە هەشت کاژمێر تیمەکانی بەرگری شارستانی و هاوڵاتیانی ناوچەکە ئەو کەسە ڕزگارکرا و هێنراوە خوارەوە گەێنرایەوە پڕژێ لێرە لە دوایەوە ئەگوازرێتەوە بۆ نەخۆشخانەی چۆمان بۆ ئەوەی چارەسەری پێویستی بۆ بکرێت جا کاروان میراودەلی بەڕێوبەری بەرگری شارستانی سۆران لێرەیە من هەوڵەدەم زانیاری زیاتر لە ئەو وەربگرم کاک کاروان سڵاوتان لێبێ هۆکار چی بوو کە ئەوەندە کاتتان ویست تاوەکو ئەو کەسەتان گەیاندەوە ئێرە و تەندروستی ئەو کەسە چۆنە ئێستا؟ هەڵبەت شوێنی ئەم ڕووداوە کە هەڵدێرانەکە بووە گۆمی بێکۆدیان لەو جێگایەدا لەو شوێنێکی ئێمە ئێستا ئۆتۆمبیلەکانمانی لێیە کە کانی ڕەشە خوارو کانی ڕەش بۆ ئەو جێگای پێنج کاژمێرە بەڵام بە ئەمەلی سورعەی گەیشتنیان پەلەمان کرد لەوەی کە وتمان نەکا خوا نەخواستە خوێنبەربوونی ناوەکیمانە بێ و ئێمە شەش تیممان ناردن و بە عزوری مدیری بەش و ئەفسەری بنکەی چۆمان و ئەفسەری با بڵێم ئاجۆمەران و سیمیلان و ئەمانە گشتی لەگەڵ هاوکاریکردنی کۆمەڵی هاوڵاتیشمان لەگەڵا بوو کاک ئوسامە ئوسامەدین و کاک حوسامەدین و برادێکی کاگرەکانی ناوە و لە ڕێگەی ئاژەڵێکیش کێمە دەسەبەرمان کردو لە ڕێگەی و کاکەی کە هاوڵاتیە سوودی هەبوو بۆی بەڵێ بەڵێ زۆریش سورعەی گەیاندنەکەی هێنانە خوارەوەی باش بووە ئەم کاکەی خەڵکی با بڵێم لە ئەسڵا خەڵکی کۆیەیە بەڵام دانیشتووی با بڵێم شارەدێی کەس نەزانن کاکەی و ماڵباتەکەشی ئێستا لێرە نەمانویست ئەوان ئەزیەت بکێشن لەگەڵ تیمەکانمانە تەندروستی باشە بە بەو ئەندازەیە دەمانەوێت بیگەینە فریاکەوتنی چۆمان لەوێ با بڵێم هەندێک پشکنین ومانەی بۆ بکرێت دواجار ڕادستی کەسوکاریەکەین و نازانرێت بەڵام بە پێی ئەوەی کە ئازاری هەیە گومانەکرێ ئەمە بەجێ دێڵین بۆ پزیشکی تایبەتمەند و لە نەخۆشخانەی فریاکەوتنی چۆمان ئەم بابەتەیە بۆی پشکنینی بۆکرێ وێڕای کە بە بەیانی زوو زانیاریەکان هەر زوو ئێمە با بڵێم لێم بەرجەسەمان کردن کە زانرا بەڵێمە کاکێ پێشمەرگەیە خۆی تەمەنی 46 ساڵێکە 45 ساڵێکە وێڕای ئەوەی کە هەوڵمانە فڕۆکە بێنین، بەڵام لەبەر دڵنیایی نەبوونی فڕۆکە لە نزیکی شریتی حدودی نەمانتوانی کار بە هێنانی فڕۆکە بکەین. دەستخۆشی لە تیمەکان دانە بە دانە چاویان ماچەکەم. سوپاس بۆ ئەو خەڵکەیش کە کۆمەکی ئێمەیان کردووە.